پێ بە 5 فلسمان وەرنەگرتە. سوێن بەخوا یەکێکی خۆمە لەو کرێکارانە، سوێن بەخوا 250 پێ نییە. ئەوەتانێ خوا ئازانێ 250 پێ نییە. بۆ 5 مانگە بێ مووچە داوام. کرێ سەیارەمانەدا 200 هەزار. لە سەرەتای ئەم ساڵەوە کارمەندانی پاکەرەوەی نەخۆشخانەکانی سنووری ئیدارەی گەرمیان هیچ مووچەیەکیان وەرنەگرتووە. وان ئەمڕۆ لە بەردەم بەڕێوەبەرایەتی تەندروستی گەرمیان گربوونەتەوە و بازەواکەن کە لە ئەمڕۆ بایکۆتی نەخۆشخانەکانەکەن و لە ئەمڕۆ بەدواوە نەخۆشخانەکان پاک ناکەنەوە. منە ڕۆمە لای ئەو کارمەندانە خۆیان قسەی زیاتر لەگەڵ خۆیان ناکەم. قوربانگیان ئەگەر بێت ئێرەوە سوپاسەکەم. ماوەی چەندێکە مووچەتان وەرنەگرتووەوە؟ یاخوا بەخێر بن بۆ کەناڵەکەتان، بەخێر بن یاخوا. وەڵا ئەوە بۆ 5 مانگە چێ 5 فلسمان وەرنەگرتە. سوێن بەخوا یەکێکی خۆمە لەو کرێکارانە، سوێن بەخوا 250 پێ نییە. ئەوەتانێ خوا ئازانێ 250 پێ نییە کە هەبووە کرێی سیارەکە بێمە بشم. جگە لەوەی کە مەسرفی ماڵەوە هەیە، نەخۆشەیە، ئیجارە هینوامانە، ئیجارەتە، هیتر بەڕاستی لە هەموو لایەکەوە وەزعمان زۆر خراپە. 5 مانگە بەبێ مووچە. ئارە بەخوارە خوازانە بۆ 5 مانگە چییە؟ 5 فلسیانە دابیمە. ئێوە لە ئەمڕۆوە بڕیارتان داوە بایکۆت؟ هەرەوەڵا هەرەوەڵای بایکۆتەکەی ناتاوەکو مافەکانمان بۆ جێبەجێ نەکەن. مووچەتان مانگی چەندێکەیەوە؟ 330 هەزارە. بڕیارە هاتیە لە سەری ساڵەوە بڵێین بێتە 450. ئەیتەوەتانە 450 فلسمان کەسمان چاومان پێ نەکەوتێ. ئەم 5 مانگە چۆن بژێوی ژیانتان وەڵای وەڵای بژێوی ژیان بڕا بکە لە شەو ڕۆژێکە حەساوکە مردنە. ئەم 5 مانگە تو بێیش بکەی لە تەندروستیەوە هیچ پارەیەکت نەدەنێ. بەڕاستی زۆرمان کرد لە خۆمان وە قەرز و قورس ئینسان ژیان وە قەرز چۆنە تێتە ڕێوە. مانگێ نەو دوو نەو سێ نەو چوار نەوە بۆ 5 مانگە چییە؟ کەس یاوەڕێکمان لێ ناداتەوە. داواکاری لە حکومەت لە تەندروستی هاوڕێکمان لێ بدەن و مافەکانمان بۆ جێبەجێ بکەن. چەند مانگە بەبێ مووچە دەوامەکەن؟ وەڵا بۆ 5 مانگە چییە؟ بۆ 5 مانگە بێ مووچە داوام. کرێ سەیارەمانەدا 200 هەزار. ئەرە بەخوا. چۆن ژیانتان بەڕێ کردووەم 5 مانگە؟ وەڵا ئیتر بژی نەمر. لە ئەمڕۆ بایکۆتان کردووە؟ ئەرە وەڵا. ئەرە وەڵا. باشە دەستەکان خۆش بێ. بڵێ وەکو ئەوەی بینن لە دیمەنەکان ئەمانە کارمەندی پاکەرەوەی نەخۆشخانەکانی سنووری ئیدارەی گەرمیانن. وەکو خۆیان باسییان لێوە کرد ماوەی نزیکەی 5 مانگە هیچ مووچەیەکیان وەرنەگرتووە. یەوە لامڕۆ بایکۆتی نەخۆشخانەکانە کە نەخۆشخانەکان خاوێن ناکەنەوە. بەڵێ بایکۆتەکەین، خایەنی ناکەینەوە تا مووچەمان نەدەنێ. تاوەکو مووچەکانتان نەبووی پێدرێ. بەڵێ. ئەم 5 مانگە چۆن ژیانتان بەڕێ کردووە بەبێ مووچە؟ وەڵای لە ناعیلاجیە بەڕێمان کردووە. ناتۆ 5 مانگ مووچە وەرنەگریت و هەموو مەسرەفێک شووە سەر ئەمەوێ حاڵی چۆنە؟ ژیان چۆنەوەیتە سەر؟ ئەی ئەوش کە وەریەگرینەوەمانە قەرز کرێ ڕێکی دێ نەقی قەرزاریە. هەمووی بدەنەوە بە قەرز. ئەبێ هەمووی بدەینەوە قەرزیشە. ئەم جارشە 5 مانگە سارە هاتوچۆمان پێکا، ئێمە پارەمان نەداوە. هەر مانگە 50 هەزار، 250 هەزارەکان 5 مانگە. گەرە وەری بگرین ئێمە یەکسەر بکرێ سار، ئەویش لە پیاوەتی خۆی لێمان ناسێنێ. مووچەی وەریەگرن بەشی بژێوی ژیانتانەکات؟ کورە لە ناعیلاجیان نەوەڵا بەشمان ناکات. 350 هەزار لە چی بەشت بکات؟ ئەوە دوو مانگشە 350مانە دەن، هەموو مانگی 17 هەزار و نیو زەمانمان لێ بڕن.